شێخ الئیسلام ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ لە قورئانا لە قورئانا یەک ئایەت نیە وەسفی کەسێک بکا لەبەر خاتر نەسەبەکەی یەک ئایەت نیە وەسفی کەسێ بکا لەبەر خاتر ئەوەی کوڕ پێغەمبەرە لەبەر خاتر ئەوەی نەوەی نازانم فڵانە کەسە نیە وە یەک ئایەتشمان نیە لە قورئانا زەمی کەسێ بکا لەبەر ئەوەی نەوەی فڵانە کەسە هیچ نیە کوڕی فیرعەونە بۆیە خراپە کوڕی فیرعەونە نەوەڵڵا ژنەکەی فیرعەون خوا وەسفێکا لە قورئانا ژنەکەی فیرعەون خوا وەسفێکا لە قورئانا ژنەکەی لوط و نوحی پێغەمبەر خوا زەمیان ئەکا لە قورئانا مامەی پێغەمبەر کە پێغەمبەر ئەو ڕۆژە لەدایک ئەبێ لە خۆشیا حەیوان سەرەبڕێ عەبدەکانی ئازاد ئەکا لە خۆشی پێغەمبەرا کە لەدایک بووە بەس لەوەدا کە پێغەمبەر ئەبێ بە پێغەمبەر دژایەتی ئەکا سورەتێک لە قورئانا دائەبەزێ زەمی ئەبو لەهەب ئەکا. مامەی پێغەمبەریشە صلی اللە وسلم ئیتر کەس نەڵێ من ئەولاد پێغەمبەرم نوێژ ناکەم بەس ئەولاد پێغەمبەرم سەیدم پیاوێکی باشم بەخوا ئەهل ئەگەر ئەگەر مامەی پێغەمبەریش بووی ڕوو لەخوا نەبیت و شوێنی پێغەمبەر نەکەوی سوودی نیە ئەگەر کوڕی فیرعەونیش بی مادام پیاوێکی باشی کەوابوو پیاوێکی باشی ئەوش تەبعەن باشی و خراپیەکە لای خوایە ئێمە لەم دنیا بێدەنگ ئەبین. جا ئیبن تەیمیە ئەفەرموێ ئینسان بە چی مەدح ئەکرێ؟ بە ئیمان و بە تەقوا، وە بە کوفر و بە فسوق و بە عسیانیش زەم ئەکرێ. لەبەر ئەوە تەماشا کەن پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم چۆن خوا ئەمەی لەگەڵا تەتبیق ئەکا. کافرەکانی قورەیش لە کاتی مەککە، لە سەردەمی مەککە، کافرەکان گەورەکان یەعنی ئەبو جەهل و جەماعەتەکەی ئەڵێن ئێمە محمد گوێت لێ ئەگرین، یەعنی دائەنشین لە مەجلستا و قسەمان بۆ بکە بەس بەو شەرتە بیلال و عەمار و خوبەیب و ئەمانە دوور خەرۆ با ئەوانە نەیەن ئێمە نایەین لەگەڵ ئەو ڕەش و ڕووتانە دانشین. ڕاستیەکەی پێغەمبەر صلی اللە علیە وسلم وەکو مرۆڤ لێرە بیری کردەوە وتی وەڵاهی خۆ قەی چێکە با ئەوان بێن دانشن با ئەمڕۆ لە مەجلیسەکەیا عەمار و فڵان و فڵان نەیەن دانشن. یانی ئەمە هاتە خەیاڵ پێغەمبەرا صلی اللە علیە وسلم کە شتێکی وا بکا یەکسەر ئایەت دابەزی لە ئاسمانەوە یەکسەر بەئاخر مەوقفەکە زۆر عەجیبە براینە ئەمە ئەمە چاوەڕوان ناکرێ دوایی ئایەتی لەسەر دابەزێ یەکسەر خوای تەعالا ئایەت دائەبەزێنێ و ئاگاداری پێغەمبەر ئەکاتەوە پێی ئەفەرمێ چی؟ ئەفەرمێ ولا تطرد الذین یدعون ربهم بالغداة والعشی یریدون وجهه ما علیک من حسابهم من شیء وما من حسابک علیهم من شیء فتطردهم فتکون من الظالمین سورەت ئەنعام ئایەتی 52. ئەی محمد نەکەی ئەوانە قاو بدەی نەکەی ئەوانە دەربکەی کەوا شەو و ڕۆژ زکری من ئەکەن و یادی من ئەکەن و ڕوویان کردۆتە خوا نەکەی ئەوانە لابدەی لەبەر خاتری ئەو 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 فیرعەونانە. نەکەی ئەوانە لابدەی هەرگیز شتی وا نەکەی ئەوانە نە حیسابیان لەسەر تۆیە نە تۆش حیسابت لەسەر ئەوانە دوایی قاویان دەیت و دەریان کەی لە زاڵم و ستەمکارەکان ئەبی ئەی محمد ئەفەرمی ئامان ئاگات لێ بێ نەکەی وە لە سورەت کەهفا لە ئایەتی 28 خوای تعالی ئەفەرمێ واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ولا تعد عيناك عنهم تريد زینە الحیاة الدنیا ولا تطع من اغفلنا قلبه عن ذکرنا واتبع هواه وکان امره فرطا ئەی محمد صلی اللە علیه وسلم ئارام بگرە لەگەڵ ئەوانەیا کە بە شەو و ڕۆژ زکری خوا ئەکەن نەک ئەو فیرعەونانە ئەوانە ئەگەر نیەتیان هەبێ باش بن نایەن وەکو وەکو ئەبوبەکر و عومەر تیەن لەگەڵ ئەو فەقیرانە دانشن لەگەڵ ئەو ڕەش و ڕووتانە دانشن ئەوە ئەبوبەکر ئەوە عومەر ئەوە عوسمان خۆ ئەمانەش پیاوە گەورەکانی قورەیش بوون ئەوانە بۆ دێن لەگەڵ ئەم فەقیر و هەژارانە دانشن ئەی ئەوان بۆ نایەن مەعنای ئەوان نیەتیان ئەوە نییە ئەیانەوێ دڵی ئەو ڕەش و ڕووتانە لە تۆ بڕەنجێنن سەبر بگرە لەگەڵ ئەوانەیە ئەمانە خوایان ئەوێ لەبەر خاتری خوا هاتوون.